ژمارێک لە گەنجانی وڵات پارێزی کوردستان دژی دەستگیرکردنی دوو ئەندامی ڕێکخاوەکەیان لەلایەن ئاساایشی پارتی دیموکراتی کوردستان و لە رانیە گردبوونەوەی کی ناڕزایان ساز کرد دژی دەستگیرکردنیی دوو ئەندامیان لەلایەن ئاسایشی پارتی دیموکراتی کوردستانەوە لە بازگەی پرێ، ژمارێک لە گەنجانی وڵاتپارێزی کوردستان و یەکێتی جوانانی ڕۆژاوی کوردستان لە ناو باخی گشتی ڕانیە گردبوون و لە بەیانامێک داوێڕایی دا نەکردنی دەستگیرکردنەکە، داوایان کردارچی زوو ئاسایش ئەو دوو کەسەیان ئازادکە کە لە پان مانگە و دەستگیر کراون. ئاماشیان بۆهش کرد، ئەو هەڵێستانی ئاسایشی پارتی ڕێگری لە کار و چالاکیەکانیان ناکە داواشە لە ڕێکلااوەکانی مافی مرۆڤ کرد بۆ ئەوەی بەدوواداچوون بۆ چارەنووسی ئەو دوو ئەندامەیە بکە لە پ شوباتی ئەمساڵ لە سا ڕۆشیی دەستزیکردنی عبدوڵ ۆجلانی ڕێبەری پکەکە ژماارەیەک گەنج لە سلێمانی و کەکوکو و دەوروبەرەوە ڕێپێوان بەرە و کۆنسڵخانەی تورکیا لە هەولێر بەڕێککەوتن بەڵام لەلایەن ئاسایشی پارتی و ڕێگریان لێکرا و دوو گەنجیان لدەستگیررا. ئاسایشی پەدەکات لەو ماوەی دواییدا کێشە و ئاستەنی بۆ خەباتی ئێمە دروست دەکات و لە سنووری دەسەڵاتی خۆی چالاکیمان قەدقه دەکات گەنجانمان تهدید و دەستگیر دەکات لەسەر مەساسە بانگەوازی لە هەموو ڕێکخراانی مافی مرۆڤ لە باشووری کوردستان دەکەین کە بە دوواداچون بۆ ئەم دووگەنجەی ئمە بکەن و ئەو زۆرە هەلوێستانی قەدەپ، خەبات و تێکۆشانی ئێمە بەرەو دواوە ناباد بەڵکو و ئیرادە و تێکۆششی ئێمە زیاتر دەکات